کاشن بۆ نمونە بڕیارتان داوە کەسێک کە نەزۆکە یاخود منداڵی نابێت لە ژینگەیەکەوە بگوازرێتەوە بۆ ژینگەیەکی دیکە، ئەمە بە شێوازی دەرمان بەکارێنرابێت. چۆن بە شێوازی بۆ نمونە لە شارێکەوە شارێک ڕەنگە لە شارێکی دیکە پیستر؟ بەڵێ، ئێمە ئێستا ئەگەر تەماشای ئەوە بکەین نەزۆکی زۆر کەمترە کە دێت دەرەوەی شار کە دەچێت بەرە و لای بابڵین چیا و گوندەکان و ئەوانە کێشەی منداڵ نەبوونیان زۆر زۆر کەمترە لە ئێمە. لۆ لەوێ فاستفود نییە کە ئەفسی و هاردیز و ئەو شتانە بخواتن و جەنگ فود و لەفە زیاتر خواردنەکانیان سروشتیە لە ماڵەوە دروست دەکرێتن، جەمەکانیان ئەوانیان کەمترە ئەوەی لەلای ئێمە، جگەرە کێشانیان کەمترە، کافێ و ئۆشتانە نیە کەەوە گەنجەکان دایمەن لە ناوی بن و جگەرە بکێشن و ینی با بڵین زۆری ژیانەکە لە نەزۆکی لە دەرەوەی شار کەمترە لەوەی کە لە ناوەوەی شارە.